سفرما سفرما وأخروم وبجد يلم أوي چند ساڵێکی یەڵم پێشێلت کرد هەڵت کێشا هەر بە توندی بەردێ گەورەت بە ئاوێنەکەدا کێشا دوا سەفەرمە کۆڵێ گەورەش وا لە کۆڵمە تەماشاکەن ئەوەی کەوا لێی نیشتووە خاک و خۆڵمە دەروونم پر ڕاز و یادگاری وێنەیە ئاگایەکرد لەبەر پێت بێ هەمووی وەردەئاوێنێ دوا سەفەرمە و زۆر هەوڵمدا ئەم سەفەرە هەرگیز نەکەم بەهارش بێ نەرگز نەکەم چراکە کەوتە پەرتەپەرت هەتا کز بوو کۆنە برینش ئاودز بوو بە گڕکان شێرش لە تاوژان ئەینەکان دوا سەفەرمە و ناخەم پڕ ڕاز و نیازە تۆش سەری پەنجەت بگازە بچە مێوە و کەرتوپەرتی ئاوێنەکە کۆکەرەوە یەکە لێکیان بدە و ڕێکیان بخە و وێنە و نیگات نوێکەرەوە تەماشاکە و لە بەردەمیا ڕابوەستە توخوا من ناڵێم تۆ بڵێ جاران جوان بیا خۆی ئێستا